گەیشتن ئەو ڤیدیۆی کە هەمووتان چاوەڕێ بوون، کە ئەویش ئەوەیە background م گۆڕم، ینی جیاوازی کەم ئێستا بە ڤیدیۆ و setup ەکەشم پێشاندم. ئەوە کامێرەکە لێرەیە، لەوی تێڕاتم لە کە webcam ەکە مۆبایل لە دەستم، لە دەستشم نەبێ ئەتیادی، ینی ئەتوانم بەهێزی خۆم بیگرم، چکە قوتێکم هەیە ئەتوانم شتە مادەکان هەڵگرم. بەڵێ، بەس زۆر تاریکم لەولا. ئەها، ئەوتە لێرە سیرکەن، ڕووناکم لەولا، تاریکم. بۆستن ئێستاتانم چاچی کەم. ئێ وەکو خۆم لێ هاتووە، بەس زەمان شتێکی ترم کردووە. من جارە پێشەوەی setup ەکەش پێشاندمێک لە پارچانێک کە زیادم کردووە کڕیمە. بار تاریکیکین، چونکە FPS ەکە بادانە بەزێەوە. یەک ئەچین light ی بۆ پێەکەین، سێکەن تەرە پێکرد. ئەچینەوە سەر کۆمپیوتەرەکە باشترە بوو. Okay ئەوڕێن، هاتینەوە لاتان. Okay تا باشتر. لە ڤیدیۆ پێشوو داوای ئەوم کرد کە comment بنووسن. ڤیدیۆ لەو ڤیدیۆ بوو چەندانە لادەم بیخمە زاویەکانەوە بۆ دەم شتی لەسەر بنووسم و بە سپرال ئەینووسم یاخود بە قەڵەم یان بە magic هەر شتێک بێ ئەینووسم. پێم بڵێم ئەو شتان ئێوە حەستان لیان، ئەو شتانی کە لە channel ەکەی من باسم کردووە حەستان لێیە، باسی کەسەکەم کردو چی تێدا دانێم، یان شتێک challenge ێک بێت یان مۆزعێک بێ ئەم دروستم کرد بێ لە channel ەکە ئێوە پێتان خۆش بێ چی تێدا دانێ بینووسن. بەس نەنووسن BTS و ARMY و شتان. Okay خۆتان تێگەیشتن. Okay خۆتان تێگەیشتن. یاڵا ئەچی سەیری comment ەکانەکەین چێشتی نووسیوە. Okay کڕاکن 5 دلار سلو. Okay بۆست با من text ێکی بۆ بنووسم، Notepad ێ بکەمەوە بۆی جارێ شتەکان حاضر کەم. یاڵا 5 دلار، طبعا ئەوە یەکەم شتە نابێت لە بیریکەین، 5 دلار بێ بنووسرێت. بۆ ئەوەی لە 5 دلار بازار like ی ڤیدیۆکە بکات، چونکە یەکەم کەس ئێوەم دانا بیرتان نەچێت. دووەم سلۆ دێنم تەرکم کردو زەمات قەیناوەکو یادگارێک دادرم. بەس لە تیمە editor دەڵێ بنووسە بژی king و queen ەکان. با webcam بێمە خوارەوە هەتاوەکو ئێوەش ببینن. ئەبا کورد و کڕاکن نووسی 5 دلار و سلۆ. Okay بژی کڕاکن، بژی بژی fan ی 5 دلارە، بژی king و queen ەکان. باش هەست ناکەم و نەرمم لەو queen ەکان کۆیە king ەکە یەکدانێ زۆر وتان بڵێن بژی king queen ەکان، ئەوە ئەڵم بژی king و queen ەکان. بۆیە like ی ڤیدیۆکە بکەن. بیرمەکە بنووسە 30,000 dislike، 30,000 dislike، 30K dislike، وەکو گەیشتنە 30K dislike. جەماعە زارم حەز دەکەم challenge ی شتێکی تر بکەم، ینی 100,000 dislike. ئەگە پێمەگرێ ئەم تا بنووسە پێ دەکرێ دیوارەکەی ڕسمی پشقل دروستکە. What؟ پشقل، ڕسمی پشقل دروستکە. ئەگەر دروست نەکرا ئەی نووسم پشقل، هەرچەندە شایانیشی نییە پشقل، بەس قەیناکە ئەندەر. Okay با بەکە ئەوا بنووسم enter مەزن ئەپ لەسەر دیوارەکە بنووسە. Okay گەجێ بە ئەی نووسم مەزن ئەپ بنووسە I love all of my queens. خد جەماعەت شەڕم پێ ئەفرۆشن، والله بەجدیمە وام لێ ئەکەن بڵێ مەبەست بوو نەرمە. ئەخر کاکە وان نییە، بە زۆر پێمەڵێ بنووسە مەبەست king یا مەبەستە لامە. کاکە خەتای هۆزانە، مناوەکەم بە دوو ڕۆیشتووە، مەبەستە لامە. لەسەر دیوارەکە بنووسە دانی بەت، ینی سەر لەسەر بنووسە والله ناوەڵە. ئاخر والله ناوەڵە، خۆ من نەموت والله ناوەڵە، یاخود مەوزوعێک نەبووە بنووسم. واللهی ناوەڵە ناینووسم، هاتی خۆشم وتم والله ناوەڵە. تکایە هێمای ماسۆنی دابنێ جەماعەت، والله ئەمان گرن. تکایە یەکەم شت بنووسە کەچەڵی بوو بە challenge. کەچەڵی بوو بە challenge، هەموویان سەری خۆیان سفر کرد. کەچەڵ ئەپ، يلا کەچەڵی please. مەبەست بنووسە BTS نانووسم، سە dislike دەکەم وتان عیبە. بنووسە queens. کاکە مەکەن، حەیە بن. واللهی لۆگۆی BTS مە بە ARMY وەی بزانم ئەوە چ زبسەکە دەخۆی. واللهی حەزم چوێ جەماعەت. ئەها یعنی هەر شتێک بخۆم لە ناو ڤیدیۆکەم خەڵک حەزی ئەچێتێ، طبعا سیاسەتی خۆمە. کاک مەبەست چ دوژمنایەتیەکت لەگەڵ BTS هەیە؟ ئەوان چیان لە تۆ کردووە؟ بۆ وا دەکەن؟ منەسە بووم چونکە هەموو ڤیددیوکانم بوومێکە بە جدی. Oh shit، wow. پێم بخوادا کۆمێنتی ئەوە بنووسم تۆزی زۆر پێتەوە بووم کە هێمە ماسۆنی دابنێ اونجا وبانی بنووسە 3000 لەگە شڵپ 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 ماڵە بیر کرد. جەماعەت بیرتانە سڵاوێکمان ئەها بوو شڵپ شڵپ دی زۆر بە کەریم جانم سەقەت کردمەوە بۆ ئێسی کرد شڵپ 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 نا بۆستە بە تۆزە قورس بێ دوو ئێڵ بێ ببیتە شڵپە ئەوها شڵپە شڵپە شڵپە. Okay، شلپ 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 چییە؟ زۆر ناسکە شڵپە شڵپ ئەوە زەخم ئەو خۆشە لای لای هەر بوو زۆر خۆشە لای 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 لای. عینەک عینەک بنووسە عینەک عینەکی سوور چی پێ بڵێم چی پێ بڵێم ناوێکی لێنی power glass power glass یاڵا power ئێستا دیواری ڕسمی خانووەکی جوان دروستکە زلۆ بداغۆ بداغۆ جوان داغۆ شداغۆ غداغۆ غداغۆ زۆر خۆشە غداغۆ. Okay، ئارام لەسەر یەک بێ چێ بنووسە چا ناخۆی ئەله کورە زەیتی خۆم مەشتانم بیر نییە بینەرەکان بیریانە تەبعا زانی چا ناخۆی چا ناخۆی کە زۆر بە کوردی جوانە هەندێک شت دەبێ بە کوردی بینووسە خۆشترت لێ دێ چا ناخۆی ئەی خوایە ئەگە جەوت نییە ئەوە سەیری ئەم ڤیدیۆ بکە جەوت دەگەڕێتەوە وەرە ئەگە کەناڵەکەمان subscribe ی نەچێ ئادەی ئابۆ خۆشی. What؟ ئەو من نیم جەماعەت من ئەو منم بە بچووکی زێکە زعانتکی دەم چاوی عەبدوڵڵا. زۆر سپاس بخوا کە جارێکی لە ڤیدیۆی ترۆ گەڕم لەتان. ئێ لە ڤیدیۆ ئەم جاردا reaction بۆ ڤیدیۆ کۆمی دەکەین ئەگە پێکەی نابوو ئەگە مەسەن پێکەی ئەو پێکەین کە پێش دەکەین ئەو پێ نەکەین بزانین پێ دەکەین پێکەی ناوی و بەس. پێکەنە بکەنانی کۆ پێنەکەنین و پێکەناوی و غاز نەمایزە هاوار دەکەن. نازانم تاوەشە ڤیدیۆکەم نەکردیە ڕاستی. وایە جوانە ینی reaction ی fake تێدا نییە تەبعا جوانە. تەماشا دەکەم ئێ دیکەم ڤیدیۆیەکی ئەگەر هەر کەسێک لایکی ئەم ڤیدیۆ نەکا ئەوە ئەو شتەتان دیت یا ئەو شتە هەڕە بە پاین داوەمە ناو دەوتان داشە. نا جێگە نابێتەوە داش داش جێگە نابێتەوە ئەخر سیکە من ناتوانم لایکەن ئەکاونتەکەی من داخل نییە سیکە بینی کاکە عازر جەماعات یەک دوو سێ بسم الله بەنای خۆی. بسم الله جەکە وەکە جنۆکە لەگەری سیر نەکە زەخم. What up, y'all? دقیق دقە ئاڵ سوار وەختی. جەماعەت مۆبۆزین لێرە دیارە ئەوە بەناوی مۆبۆزین وەختەکە بۆ منی جوها record م دەکردان سێری ڤیدیۆەکانی من کەنەوە ئەها سێکە. سڵاو هاوڕێیان پێش ئەوەی دەست بە ڤیدیۆکە بکەین تکایە بڕۆن subscribe ی channel ی سێکە ڕیکلامیشم کردووە جەماعەت ئەو کاتێ زۆر زەخم بوو ناسێ ئاسێکە مۆبۆزین ها سێری من کەن هاوتە recorded by مۆبۆزین سێتر چا وەڵا facecam زۆر جوانتر بوو ئێستا زین هەم گیتارم لە پشت بوو یعنی هەم میوزیک ژەنم بەس ئەو کاتەوە هیچ لێی نازانم میشە ها دەستم پێ کرد جەماعەت بژی بڕۆ لایش کرد مادەم بڕۆ لایش کەن 305 subscribe هەیە ئەی گەیم کورد ناوێتی بڕۆ subscribe ئێستا ناتوانم خۆم subscribe بکەم account ی لەسەر نییە بەس لایکی کەن حەقی منیش لێ بکەن کە مەستا لایک ناکەم خۆشم دوای دێمەوە لایکەکەم ئەگەر account م داخل کرد لایک و subscribe بکەن باشە ئەی گەیم کورد یاڵا بچینە سەر مۆزی خۆم پشقل king وڵای زەخمە پشقل king ئەزانی ئەوها بینوسین پشقل کیان لێرە پشقل بنووسی بوو کوا ئەوەتە پشقل king ەکەی پێوەکەی زۆر زەخمە بنووسە بەیە چیت هەیە بۆ هەوادارانە دەبەیە ئەو mic ە زۆر سەقەتە ئەی چی بکەم کاکە چی بکەم هەر ئەو mic ەم هەیە چی بکەم زۆر سەیرە نەزانی wow. بەڕای من چەند شتێکی جوانی لەسەر بنووسە نەک قسەی بێتام. یەک شت ناوی channel ەکەت بە شێوازێکی جوان جوان دەبێت لە ناوەڕاست، دواتر لە چواردەورەکەی هەنێشتی جوان بنووسە. بەڕای من چەند وتەیەکی مانادار کە خۆت پێت باشە بەرامبەر ببینی ئەوە لە چوارچێوەی ناوەکە بێ. ناوی خۆم بە گەورەی بنووسم، لە چواردەوری وتە بنووسم، ئەو قسەی بۆنی فەلسەفەی لێ، ئەو شتێکی زۆر بە خۆت بنووسی. Many months later. باران هاوڕێ خۆشەویستیە. هۆزان وتی بەس لە channel ی من بوو، من نەینووسم قەینە لە جیاتی هۆزان. ڕسمی کریستیانە دانێ بەس ناخە منەوە کریستیان دادەنێ، ئەوی دەڵێ I don't have a car, I don't have a money, I don't have a job because girls don't like me. I'm not have a car, I'm not have a house, I'm not have a money. Of course girl not like me, I'm single. منەوە دادەنێ زۆر خۆشە because girls don't like me، زۆر زەخمە. Happy or sad? Sad. کاتێک باسی دیوارەکەت کرد لیستێکم پڕ کردەوە، چونکە من لە مێژە fan ی تۆم، بەڵام کە وتت ئارمی و BTS هەمووم ڕەش کردەوە. هەرچەندە ناوی BTS شم تێ نەکرد بوو، بەڵام بەڕاستی پێم ناخۆش بوو کە ئارمیەکانت جیا کردەوە. باشە ئێمە ئێوە باشە ئێمەش وەک ئێوە مرۆڤ نین؟ مافی گوێگرتن لە گۆرانی بە ویستی خۆمان نییە؟ تاکەی ئەم جیاوازیە ئەکەن؟ ئەوە بزانن کە ئارمی بە قسەی کەستان ناڕوخێت و بەداخەوە بۆ تۆش کاک مەبەست کە ئەم فەرق و جیایەت کرد، وامزانی تۆ جیاوازی، بەڵام هیچ فەرقت نییە لەگەڵ ئەوانی تر. بۆ هەمیشە ئارمی دژە ئارمی دژە ئارمی بانگتان با بتەقن. مەبەست کینگ دڵ بۆ دڵ بۆ من داناوە، تازنە تو قسەت بە من وت قای بزانین بۆ مادەم دڵ دانامیش دڵم پێدای دەزان دڵم ناسکە ئەزان من کەسێکی عاتفی ئەو قسانم بۆ ئەکەن تا دەفعم کەن، ها دەفعم کە شتەکان بنووسم. ئەزانن یعنی با قەز وا دەکەن خاڵی لاوازی من وەردەگرن، ناینووسم. بازیان سەیری مەوزوعەکان بکەین پێشەوەی هەندێک لیستیکە تاواکەن شتکە لە مێشکمان نووسم. بزانم لێرە چ مەوزوعەکان چی. مەوزوعی donate بنووسین، donate donate برمە. واو جەماعەت برمەکەم نەکردووە. برمە من یا پشقل ئۆمی تیڤی ڤی، چونکە یەکەم کەس من خۆم ئۆمی تیڤیم کردووە، بەڵام بەڵێ ئۆمی تیڤی هەرا نووسم هاک کرد پاکو وەڵی نووسم جەماعەت، چونکە بەجددی ئەوەی کردم، بەجددی مادی کردم. تاکە challenge بوو پێم نەکرا، بۆیە ئەینووسم کە دۆڕام لەسەری. اختەبوتەکە بنووسم، اختەبوت تا مایکرافت. والله جەماعەت تاکە یاریە کە دەستم پێکرد پێی، ئینشاءڵڵا تەواویش دەکەم، ڕۆژێک دێتم بە تەواوەتی دەست پێ دەکەم، چونکە کۆمپیوتەر تەواوانی دەمێ بە جوانی record کەم. ئەو بە مەوزوعانە تێ دەکەین، هەر پارچەی دەکەین یەک لاپەڕە. okay ئیتر ئێستا هەمووی دەکەم و پێتان دەڵێم. ئیتر جەماعەت وەکو دەبینن ئەوە نووسیمان 5 دلار و سلۆ و بژی king queen ەکان و سیازا dislike و پشقل king و مەبە عەنتەر و مەزن ئەپ و مەبەسە لە هەما و جانی بەتانی و کەچەڵی بە challenge و ئیتر هەموو نووسیوە. ئیتر چیەکەین؟ شەڵپ شەڵپ ئیتر ئەو شتانە هەموو نووسیوە. دەچین پرێنتی دەکەین، باشە ئینجا بە سپرا لەسەری دەنووسین. ئەو دەچین ئەو دارە هەموو ڕەش دەکەم، ئێستا هەمووی ڕەش دەکەم، ئینجا بە سپی لەسەری دەنووسم، کە زۆر هەنێکتان وتتان ئەوها جوانترە. okay بەخستان دەکەین ئەوها جوانترە. یاڵا let's go. وەکو دەبینن سیکە دەستم ڕەشەش بووە، ئەوانە هینا لە مەخزەنی ئێستا دەبی خیانی کەینەوە، ئینجا سوخشتی دەکەین. okay let's go. کەڕەکەمان خیان کردەوە، دەوی کرد وەردەکەینەوە، اینجا دەست دەکەین سپرا شتەکە. یاڵا جارێ بە bye. دێ لایکەن زدەی جماعەت، بەس ئەوە نەما ماوە، بەس ئەوە ئەومان تەواو کرد. بەس ئازایەتی داکم، داکم یارمەتیم دەداوە، زۆر باش دەزانین لێ کە بەخۆی وێنە کێشتە لێ دەزانین. جەژماعەت شتێک. لە دەرەوە بووم. چووم ئەو شتانەم print کرد کە ویستم. باشە ئێستا دێمە ماڵەوە چی دەکەم؟ پارچە پارچە ناوەی دەبڕم، ئینجا بە spray ی دەدەین. سەرەتا ناوی بڕین. تەما دەستایەکم کە تەوامان کرد وەکو دەزانن یەکەم شت سلۆ تەرکیشم کرد بەس قینە تراوە بە دوای ئەوە ئەویشم تەرک کرد بەس قینە. وەڵا هاوڕێیان دوای دوو ڕۆژ هاتینەوە دارەکان بە تەواتی ڕەش بووە، پەڵە پەڵە گرتوێتی. بەس ئایبینێ لە ژوورەوە ڕەنگەکان پەرتەکە ترسای بینەوە خوارەوە بینەوە ژووری خۆمان، اینجا نووسینەکان لێ دەدەین. نازم ئەوە چەندەمین ڕۆژانی خەریکم پێنجەم بەبێ ینی نازم بەخوا دەمێکە خەریکی ئەو شتم. لە شتێکی ناخۆش bye bye لە ئەو شتە نەرمانە دەکەین، پێیان دەوت پێتان دەوت ینی کاشی حەمام، بۆیە هەمووتان بنووسن bye bye کاشی حەمام. ئێستا لێی دەکەینەوە. ئەها ئەم بەلەزگە لێدا بوو، هەموو تەرتیبات کرد بوو، بەس ئێ پێتان ڕاباردم تر خوا دەکا بۆش شتێ ناڵێن، نازانم چی بڵێن، ینی بڵێن ئامرن سەبور ئەوەش دەبێت، ینی بستەوە لە ئێستا دیکەنە سەبر، ینی بەسیت قسێ سەبر ئەپ سەبڕیان کاشی حەمام، بەس کاشی حەمام. ئەخ یەک ماچیکەن، یەک ماچ ئێوەش ماچێکی کەن، یا خۆش نەبوو. جا بەس ببینن ها تاکو سێوەکان لێدا بوو کاشەکانی حەمام دانا چەندی پێچ بوو هەمووی لەزگەیە. هیچ کەس نێژی کورد دەنگی نایە ڕۆڵە ناوەکەم هەر خەتەرە دوژمنم دەست بەسەرە تەکمە مەکە کەرە کەرە. Everyday hustling پێیا ئەکەم پەرە پەرە پەرە. Dream City من ڕێگەی ئیچارە یەکەمینم یەکی ئەمساڵ و پارم گەرمە گەرمی تێ موزیکەکانم ڕادەوەدا بۆ fan ەکانم. تەرە بە تەنەکە بزمارمان لێدە وەش بەڵێ هاوڕێیان ئەم بزمارە بزماری سەبە ئەمە پلاکە بەڵام نەکوڕە نەکچ تە بە سپرای هەمووی ڕەش دەکەین ئەو لە ئەو لە ئەوانە هەموو ئەوانەش ئێرە هەموو ڕەشە ئێستا هەمووی دەکەینە سپی نووسین لەسەر دەنووسین و تەواو دەبین کە تەواو بۆ پێشانتان دەم زەمان دەرێ bye bye. بەڵێ هاوڕێیان هەمووتان پیشان نادەم بە زۆر لایکەتان پیشان دەم هەبە تاوەکو لایک کەن. بەڵێ ئەوها دەست شتم سپی بووە. ئاڕۆی ها ها وەو. جا هاوڕێیان تەواو بوو. ئەمڕۆ هەفتەمین ڕۆژە، ئەمڕۆ تەواو بووە. So ئێستا ئێستا setup ەکەتان پیشان دەدەم کە چیم هەیە، چیم کڕیوە و چی بەکاردێنم و نرخ و شتەکانیشان پێ دەڵم هەمووی چەندم سەر کردو تاوکە ئێستا لەو ژووری خۆم. یعنی ئەوانەی کە ئێستا بەکاردێنم هەمووی بای چەندە و چین نرخ و مۆدێل و هەمووشتان پێ دەڵێم. و ئێستا با بڕۆینە ناو setup ەکە جارێ ئینجا دوای نووسینەکان کە چیم نووسی. Okay یاڵا let's go بابا. یەکەم شت لە دوورەوە پێشانتان دەم، ئەزام ئەولا ئەولا هەموو شێتخانەی پێشانتان نادەم. ئەو setup ەکەمە بەام یعنی setup ەکی زۆر زۆر سادێ، بەس پێتان دەڵێم چی و چی نییە و شتەکان. ئیتر ئەوە سەرتا لەولا دەست پێ دەکەین. ئەمە دەبێ لانێ بە 1500 2000. ئیتر ئێستا حاسیبە دادەنی. هەلو جەماعەت، ئێستا حاسیبە دەکەمەوە. بکە خۆم سەدەم چاوی خۆم. جا گوتمان ئەزان چیە بینم هێندارەکەم ئەلا سازی setup سازی background بەس ئیتر ئەیام زەمان ئەو دەبەکە یەک دۆلار باشە. Okay کۆ یاڵا با دەست بکەین. ئەمە ئێرە کارتۆنە بەخوا هەزار شتی سەیر سەیری تایە، عنی ها دۆلاری تێدایە باشە، سەری بەسی ئەشکەنی تایەتی، دەستە سڕی تایە و ئەو کاتێک کە وەنونە چی مەکتەب هات دەبا دەست دانابە. چەند کەس لە مەکتەب بۆ دەستە سڕی بۆ بەکار هاتووە، یعنی مامۆستا بتویت دەستە سڕ بێنەوە، دەست سڕ نییە بەس ئیتر وەکو دەست سڕە. کێکم خواردەوەتە لێرەیە بەس فڕێم نەداوە. ئیتر ماسکی تایە و ئیتر ئەو شتان عنی شتی سەقە سەقەت تایە. مای پاوەر تێگەشتن؟ مای پاوەر لێرەیە بەڵێ. ئەمەش ئاینەکەی ترم کو دەبینن، دەستکێکی پی ئەس فۆر کە ئەسلیە، دەستکی خۆیەتی. دەستکەکە خۆی بە چەندە؟ تۆ من بە ئەوکەوە حسێبی دەکەم بە پی ئەس فۆر، چونکە لەمەدا یاری پی ئەس فۆر حسێب دەکەین. پی ئەس فۆرەکە لێرە دادەنم لانی یاری بکەم لە پی ئەس فۆرە، ئیتر پی ئەس فۆرەکەش بە حسێب بکەم دەستک بە تەنها حسێب نەکەم. پی ئەس فۆرەکەم بە دووسەد دۆلار کڕی، 140 دۆلار ئاوزان، دووسەد، دووسەد دۆبرێ دووسەد. دۆبرێ دووسەد، نا، بەسە 220 بۆ زام. ئای. ئەمە دەستکی ئێکسبۆکسە، ئەمە زیاتر بۆ کۆمپیوتەر بەکاردێنم، چونکە هەندێک یاری هەیە، مایکرۆسۆفتە، لە مایکرۆسۆفت ستۆر دایدەبەزێنم، پێویستی بە دەستکە. هەندێکی پێویستی بە دەسک نیە، بە کیبۆردی شەکەی، بەڵام ئیتر هەندێک یاری هەیە بۆ دەسک خۆشترە، ئیتر دەسک بەکاردێنم بۆی. ئەمەش دەسک بای چەندم کڕی؟ دەی خۆیان چەند بوو؟ 40 دلار کڕیم، وەزان 50 هزارم لێدا. ئەسلیە، ینی fake و شت نییە. ئەمە 261 دلار. دوای لێرە speaker ێک دێتن، speaker ە بخۆم لەم ئەندێزاکە بێجەو بووم، speaker ەکە پێ دەکەم، گۆران شتێک لێ دەم یان شتێکەوە. 5 دلار، okay، بە 8000 کڕیم، بەس بلو 5 دلار. ئەمە شەحنە، ئیتر ئەمە stand ە هیچ نییە، ئەمە بلیتی سفر ڕیکلامیشە. بەس ئەمە کیبۆردە، هذا الكيبورد، کیبۆردەشی سادەیە. کیبۆردەکەم بە چەند کڕی؟ بۆردی زیرۆیە، هان وەکو کەناڵی مە بە زیرۆ بە 5 دلار کڕیم، وزان 5 5 5 دلار. ئەمە 271 دلار. Okay، خۆی کۆمپیوتەرەکە دێت. کۆمپیوتەرەکەم بە 1250 دلار کڕی، واتە 12 وەرەقە و نیو. ماسەواتەکانتان پێ دەڵێم کە چی و چی نییە. بە 1250 دلار، 1250 یەکسانە ئێ ئەو 15 وەرەقە. Okay، لە مۆنیتەرێک، مۆنیتەرێکی دەستی دووم کڕی لە بازاری سوڵتان زەفەر. باشە، ینی پێویستم بە مۆنیتەرێکی گران نییە، دانێکی دەستی دووم کڕی، بە 60,000 کڕیم، دەکا تۆ بڵێ 45 دلار، تۆ بڵێ 50 دلار، 50 دلاریش بۆ ئەوە. Okay، دواتر headset ێک دێ. ئەمە headset ە، headset ەکە ناوی ئەو headset ەیە، گڵۆپیشی پێ دەبێت، headset ی کەینانی پێ دەڵێن. نرخە شێرزانە بە quality شی باشە. بە 25,000 کرم، تۆ بڵێ 20 دلار. باشە، ئەوە headset، ینی بچم HyperX و Razer و شتانە بکڕم، نا بەخوا پێویستم بۆ شتان نییە. لەسەر ئەویشەوە webcam ێک دێتن، webcam ی Logitech 1080 pixel ی C 922 کە بە 100 دلار کڕیم. ئەوە 100 دلار. Webcam ەکی باش و زۆر ڤیدیۆم پێکرد، بەس لەم دوایە quality دابەزی، ئەویش لەبەر هۆکارێک بوانی تاریکی ژوورەکەم و شتانە بوو. ئیترەوە نرخی کامێرەکەشمان نووسی. دواتر مایکرفۆن، بەڵێ بە سەیرکەن، مایکرفۆنێکمان کرد. مایکرفۆنەکەش نازم ناویستی بەتەواوەت، بە 100 دلار کڕیم. نرخەشی هەرزانە لە چاو مایکرفۆنێک ئەوەکان و بەس quality شی باشە، شتێکی نییە. ئەوەش 100 دلاری مایکرفۆن. طبعا stand و شتەکەشی وزانم هەمووی pop filter ئەو بوون، ئەو pop filter ی پێ دەڵێن. Stand ەکەشی کە ڕام گرتووە، بڵێ تۆ بڵێ 20 دلار، 20 کە زیاد کە. Okay، دواتر mouse pad ێک، mouse pad ی PUBG کە ڕقم لێیەتی، بەڵام چوومە بازار هەرو mouse pad ی هەبوو، شتی ترم نەکڕی، ئیتر بۆی ئەوم کڕی و mouse pad و ئیتر ئەوە 5 دلار لێرە، حەزم لە 5 دلارە. اینجا کورسیەکەی ژێرم، کورسیەکە شەریکە دراگۆن، نازانم چی، کورسی سوورەیە، 140 دلار کڕی. گرانم کڕی ڕاست، بەس من درێن کڕیم، ئەو کات ئێستا ئەرزان بووە بۆ یوتیوب. تەبعەن مۆبایلەکەی دەستم، ینی ئەوش بۆ یوتیوب کڕیم. سەرتاکە دامنا من ڤیدیۆ پێ دەکەم، نەزا webcam پێ تەسویر دەکەم. مۆبایلەکەشم بە چەند کڕی؟ من یەکەم جار هەوای PC Lite، PC Pro م کڕی، PC Pro، ئەو کاتە zoom 50 X ی هەبوو. ئیتر بەس لەبەر ئەوەی دۆناڵد ترامپ ئەندرۆید وشی ڕاگر، لەسەر ئەوەی ترسام، ئیتر پارەشی زۆرش پێدا بە هەشت وەرەقەم پێدا بوو، بەس ئیتر پارەش باشم لێ گوتم ئەندرۆید بڕوا قیمەتی نامێنێ، بچم بیفرۆشم. ئیتر 200 دلارم زارر کرد لەو بینی. ئەوم بە 670 کڕی، 670 دلار. هەشت وەرەقەشم بەوەدا، ینی هەشت وەرەقەشم مۆبایل لە بەس بۆ یوتیوب 800. Okay، ئیتر کامێرەکەم تۆزێ باش نەبوو quality شتی، ئەویش چون کامێرم بۆ کڕی و light شم بۆ کڕی. Okay، هەردووشیان چەند دەکا؟ ئەو کامێڕەیەم دانێکی نوێ، Logitech ی StreamCam ی پێ دەڵێن، بە 170 دلارم کڕی، لە شەریکە کڕیم. خۆی لە زیتر گرانە، لە چاو ئەوە هەرزان بوو، چونکە ئەوە من ئەوم بە 100 دلار کڕی لە بازار، بە 140، ئەوە لە بازار ئەو کاتی بە 140 دلاری بوو، بەس من هەرزان کڕی، من لە مەخزن ئەیکڕم، واستەمان دەڕوا. ئیتر ئەوە 170 دلار، تۆ لە 170 دلار. Light ەکەشم بە 30,000 کڕی، وزانم 30,000، 30,000 کڕی، 30,000 بە 25 دلار. Green screen یشم کڕی، green screen ەکە لەو سەرە، با ئەوزان پێشانتان دەم. ئەها ئەمە بینن، ئەوە ئەو پەڕۆکە، ئیتر ئەمە green screen ەکەیە. ئەویشم زۆر گران کردی، بزانم مەتری چەند بوو، 40,000م پێدا، بزانم زۆر گەورە بوو، تۆ بڵێ $30. جانتایشم کڕی، دەیبم بۆ شوێنی تر و تر ئەو شتانە نازانم بە چەند کڕیم، بە تۆ بڕی $10، $10 کڕیم بە 15,000، بزانم بە $10 تۆ حسێبی بکە، ئەوە $10 لێرە. Okay، sound proof ەکان ئەوەی کاش حەما بۆ ئێستا لێم کردێتەوە، دانێکتر لێرە دەدەم مەتاوەکو جوان بێت. خۆی پارچەیە ئا دانی ئاوا بە $8ە، ترە من لێی دەدەمەوە لە دیوار، چکەوە بۆ سەوت زۆر زۆر باشە. Sound proof ی پێ دەڵێن، sound proof ەکی گەورەکەی حەزمەکی گەورەیە، چکە هەرزانی شێ بچووکترە، لان بلە گرانتان کردنا، ئەوە زۆر گەورەکەیم کڕیوە، ینی حەزمە گەورەکەی بۆیە دانی بە $8 بووە کڕیمە. ئیتر نازانم چەندم کڕی، بەسە با بیژمێرم، 12 دانم کڕی بوو، 12 جاران هەشتی نزیک $100 دەکات، تۆ بڵێ $100 بەوە $100 زیاتر دەکات، بەس بڵێ $100. تر background ە نوێیەکە ئەمەوە تەختە دارەیە، من تەختە دارم دزی هیچ نییە، وەکو دەزانداری پشت کەنتۆر بوو، چم ڕەشم کرد بە سپرا، سپرایەکی زۆر زۆرم بۆ کڕی، تر $10یشم لەوە دەبعام، دوای دەینووسم. Okay، با بێینە سەر وشەکان. وشە یەکەم بووم، یەکێ لە comment نووسی ڤیدیۆکان وەکو بوومە، بۆیە بووم بنووسە. تەبیعی سلۆ ینی سڵای خۆمانە، بەس یادگاری مەگەڵی هەیە، باوەڕ ناکەم قەت تەرچیکەم. ئەو سلوێکی تریشم لێ نووسیوە، چێ زانێ ئەمە چییە؟ پێشەوەی بڵێم با بڵێن زۆر سەقەتم دروست کردو، بەس بزانم پێم بڵێ هۆزان چییە؟ عینەکە سوورەکەم، my power glass، this is my power. دواتر براغۆ، وشەیەک کە زۆر بەکارهات، وشەیەکی زۆر جوان بۆ هەمڕادفی بداخۆ، بەداخەوە، بداغۆ کە زۆر بەکاردێنرێ. ئەمە یعنی چی ئەزانێ؟ یعنی مەبە عەنتەر. لێرەیە مەبە عەنتەر. کە کابرا وتی مەبە عەنتەر. ئەمە شڵپ شڵپ، خۆتان ئەزان لە کەی ئەو شڵپ شڵپە دروست بوو، ترەوە پێشانتان دەدەم. شڵپ شڵپ. شڵپ شڵپ. دواتر 30,000 dislike. 30,000 dislike بێ؟ بەڵێ 30,000 dislike. چا ناخۆی؟ ئەمە لە با پێتان بڵێم زۆر زۆر بەتان دەڵێن چا ناخۆی لە کوێ هات؟ چا ناخۆی لە ڤیدیۆ لە کاتە پەیدا بوو، لە ڤیدیۆی ئۆمی تیڤی بوو پەیدا بوو. Can I marry you? Huh? What is this? Where are you from? Where are you from? دواتر شداغۆ کە وشەیەک بوو لە ناو ڤیدیۆ وتم شداغۆی ترێستە لە $5 زۆر بەکاردێ. مەزن ئەپ کابرای مەزن ترە، من مەزنەکان هەر لە لای منە، من پێشکەشی من کەسایەتی مەزنەکانتان پێشکەش دەکەم. تر ئەوە بژی مەزن، کوڕە مەزنەکەی تیکتۆک. بە قورعان یەک. بژی king و queen ەکان. زۆر بە سەقەتی دروست بۆ بەزیتە کوردیەکە و های لێ دەردەچێ. تر داکشم یارمەتی دام، یعنی دەستی دایکم خۆش بێ لێرەوە پێی دەڵێم. مەز بژی king و queen ەکانە. تر ئەوە چارلی چارلی کە پڕبینەترین ڤیدیۆمە ئێستا، ڤیدیۆیەکی cringe ی خۆمە، بخۆم کێفم پێ نایە، بەس تر بۆتە پڕبینەترین. چارلی چارلی بۆ ژن نییە نەزۆکیت؟ ڕەشی ناکەم وەکو YouTuber نییە کە ڤیدیۆکی ناشرین بکەم یان ڤیدیۆکەم خۆم بەدڵ نەبێتە ڕەشی کەم، من ڕەشی ناکەمەوە، چونکە بەشێکن لە ژیانی من، قەت پارچەیەک لە ژیانی خۆم ناسرمەوە. مهمە؟ بەڵێ. ئەمەش لایکە، بۆ لایکم داناوە 2019 تاکە YouTuber بین کە توانیمان لایک لە ناو یوتیوبی کوردی بەرزکەینەوە، ینی خەڵک قیمەتی ڤیدیۆکان بزانن. ئەوە خۆتان بیرتانەکە زوو زوو دەمگوت سەر 10,000 لایک، ئەوە لەبەر ئەوە بوو. $5 گروپێک کە قەت لەبیر ناکرێت، ئەگەر گروپەکە ڕەشیش بێتەوە، خوانەکە ڕەش بێتەوە، بەس قەت لەبیر ناکرێت. هەوادار و fan ی خۆ هەیە، من پێیان دەڵێم سوپای $5. بژین هەمووتان. کەچەڵی challenge ی کەچەڵی کە هەموویانم کەچڵ کرد، زۆربیان مابوون، بەس من خۆم قژم هاتەوە قەینا لێیان دەگەڕێم. هایوەی کەچەڵیشی نەکرد، ئەوەی کەچەڵیشی نەکرد ئەوە دیار بوو کە بینای خۆی خۆش ناوێت، ترەوە شتە دیارە. ماینکرافت کە بە ماینکرافت دەستمان پێکرد، ڤیدیۆ یەکەم ئێستا یەکەم ڤیدیۆمان نای ماینکرافتە، بۆ ماینکرافت دەست پێ دەکەین و ئینشاءڵڵا. بەس ئەو وەکو YouTuber ەکانی تر نەم زۆر حەزم لە ماینکرافتە، بەس خۆم نەمکردوتە ڤیدیۆ، مشکلەکەیە. Donate کە ڤیدیۆ donate مان کرد ئینشاءڵڵا دەیکەینەوە، لەوانەیە بڵێم لە کوا ڤیدیۆ donate ی بکەن و نازانم چی، بەڵام هاوکارەشی ئەوە هەنات ئەو کاتە بۆیە part ی دووم نەکرد. ئینشاءڵڵا گەر part ی دووشم کرد دیسان لەسەر حسابی خۆم دەیکەمەوە. تر ئەوە ئەختەبوت، challenge ی ئەختەبوت کە لەگەڵ هۆزان challenge ی ئەختەبوتمان کرد، تاکە یەکەم کەس بین لە کوردستان من و هۆزان بێکەوە challenge ێکی سەیر بکەین. ئەوی challenge ی ئەختەبوتە بینەرشی باشی هەیە و زۆر خۆش بوو بەجدی ئەو کاتێ. ئۆمی تیڤی کە ئۆمی تیڤیمان هێنا ناو کوردەوە تر سەقەتیشیان کرد بژی خۆیان. لامە مەبەستە لامە هۆش کاکە وەزان پێمان دەڵێ مەبەستە لامە. مەبەستە لامە مەبەستە لامە. یعنی نازانم زۆربەی ئەوانەی ئەوتان باران هاوڕێی خۆشەویستی ئەوتان وشەی بەقوە دانێن ترمش گوتم باران هاوڕێی خۆشەویستی وش وشەی هۆزان ئەلبی 12ەیە سەیریکەن. باران هاوڕێی خۆشەویستی هاوڕێی ڕۆمانسیەتە باران. زۆربەی شتەکان ئێرە نازانم هۆزانی تێدایە. ئەمەش سات forever face ی سات لەگە forever کە هێمای لۆگۆی 5 دلارە وە کەناڵەکەشم حساب کە سادە بەس هەیە بە ساد نایبینێت بە پێکەنین دەیبینێت. بێزگە لە بداغۆ وەشداغۆ غداغۆش هەیە لەمە دوای گەوری دەکەین غداغۆ مانای نییە بەس خۆی نەخۆش. دواتە بڕما نەمان کردەوە بەڵام دەیکەم بۆیە ئەویش یەکێک بوو لە ڤیدیۆ خۆشەکان. ئەم چاوەڕێ چ دەکەن ئێستا زانم چاوەڕێ چ دەکەن لەناو هەمووی یەک شت هەیە. پیرۆزتان بێ. BTS مۆزع بوو لە کەناڵم بەس قەینا مادەم زۆر داواتان کرد من قەینا BTS دەنووسم یاڵا متان بنووسن بژی مەبەسکی منووسم بژی ئارمی یاڵا دێ. ئیتر بۆیە ئەمە دە مۆزع بوو نازانم چیم لەبیر کردووە بەڵام ئەو مۆزوعانە بوو کە زۆر زۆر تایبەت بوو لە کەناڵەکەی خۆم ڕوویداوە لەگەڵ یوتیوبەرەکانی دیکە بوو ئەو شتانی کە لە ژیانی یوتیوب ڕوویدا بەجدی حەزم کرد بینوسم لە پشتە خۆمی دانێم لەوانەیە background ێکی ناشرین بێتن background ەکە بە بزمار لێمدا ڕەشە دامناوە شتم لەسەر نووسیوە بە شتێکی بە جوانیش نەنووسیوە بەس لای من جوانە و یادگارین حەزم لە شتی یادگاریە کە یادگاریشم بڕوا خەمی پێ دەخۆم تەنها خەمی خەم خواردنی من یادگاریە. شتێکی تریش هەیە لە بینەکان نووسیمە ئەویش لای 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 لای. اینجا ترا setup و کامێرا و شتەکەی من کە light م کڕی light light ەکەم بۆ ئەوە کڕی کە سافم بەس تۆزی زۆر بەقوەتە شەوقی تۆزی کزی کەم ئێستا باشە ئێستا ڕووناکی بەس وزان زۆریش ڕووناکە دە یەک دقە ینی بێ lighting ڤیدیۆمان ئاوا بوو بە بەرنامە ڕووناکەم دەکرد بە جدی ینی quality دادەبەزی بەدە زارە light مێنە light بەکاردێنم کامێرەکەم گۆڕی ئیتر شاڵە بەدڵتان دەبێتن تر من ئەوانە پێ دەکرێتن و چەند بە سپراش 10 دلار ترمان سرف کردو ئیتر بە عام جەماعەت 3101 دلارمان سرف کردووە دەکات 31 وەرەقە. لەوانەیە ئەو هەموو شتەی من کردم زۆر کەم بێ ئەو نرخەی ئیلانی لە چاو یوتیوبەرەکانی تر بەس یوتیوبەرەکانی تر بێ ئەوەی فکر لە هەندێک شت کەنەوە یەکسەر دەخچ خۆیان بە کۆمپیوتەرێکی زۆر زۆر گران دەدەن. من بە تەمام کۆمپیوتەر بگۆڕم چونکە کۆمپیوتەرەکەم باش نییە، هەندێک جار زۆر داوای stream لێ دەکەن ینی live کەرەوە لەبەر کۆمپیوتەرەکەم ناتوانم ینی بچم live کەمەوە ینی کۆمپیوتەرەکەم ئەوەنە باش نییە. بەڵام بۆ ڤیدیۆ باشە عیبی نییە. بەس نازانم چی ترم نەبیر کرد کە کڕی بووم بۆ بەزم بێزگە لەوە من پێشتریش سەماعم کڕی بۆ با تۆزی زیادی کەم. پێشتر سەماعم کڕی بوو ئەویش 20 دلاری تر. چی ترم کڕی بوو؟ دەی نووسراوە king forever. بیرم کرد ئابەجدی ئەو شەیە king forever بنووسمە زانی خۆی ناکە سات forever نووسرایە king شەر سادە بەڵام بە ماسکێکی تر. تاوەکو ئێستا لە کەناڵی خۆم 32 وەرەقەم سەرف کردو زۆرە بەجدی یعنی ئابیشم چوو مێزەکەشم مێزەی ناخواردنم داناوە ئینشاڵڵا مێزەش دەکڕم خۆی مێزەی خۆی مێزەی setup و شت کۆمپیوتەر و شت بەس مێزەی ناخوانش عیبی نییە لە بۆ من ینی خۆش خراپ نییە لە بۆ من. با کامێرەکەی دیکەشتان پێشاندەم ئەوەی کە پێشتر بەکارێنەوە webcam ەکەی تر زانە چۆن ئیش دەکرد ینی ئەوە کامێرەکەی ترمە ئەوە کامێرەکەی ترمە ئەو لا کامێرەکەی ترمە ها دەبینن FPS ها دەبینن FPS و ڕەنگێکی ئێستا من لێرە لێرە لەوەیان لەوەیان ڕەنگەشی تەبیعی هەیە بەڵام لەوەیان بەڵام بەڵام لەوە بەڵام لەوە ڕەنگم تەبیعی نییە زۆر سپی کرایە چونکە FPS دەبینن زۆر زۆری فەرقە بەزدی ئەوە دێڵیشی زۆرە دێڵی یا من لێرە کە دێڵی قسە دەکەم یاخود دەستم زوڵێن لەگەڵ خۆیەتی بەڵام لەو لە تۆزێ تاخیرە بێت ها ها شتەکەی تۆزێ فەرقی هەیە. ئەزانم ڤیدیۆش زۆر کەم دەکەم ئەوە لەبەر ئەوەیە کۆتا ساڵمە. مەرحەلە چوارم ئیتر راپۆرت و بابەت و سیمینار و پرۆژە شتمان زۆر زۆرە، لەبەرەوەی ناتوانم ئاگەم لە یوتیوبەکەش بی بەش ئیشاڵە گرنگێکی تاوا بە یوتیوبەکە دەدەم ئیشاڵە داهاتوو. گە بینەرێکی نوێی subscribe مان کەەوە، ئەگەر ویدیۆکەش بەدڵ بوو لایکە، ئەگە background ەکەت بەدڵ بوو لایکە، ئەگە setup ەکەت بەدڵ بوو لایکە. ئیتر that's me، ئەوە منم، کەسی تر نیم. وەکو جەماعەتی BTS ئەڵێن ARMY، ئێمەش ARMY یەکین، ARMY king و queen ەکان. بەڵێ تر تا ڤیدیۆکی تر، تا کاتێکی تر لە کەناڵی مەبەست کینگ، خواتان لەگەڵ و هەر شادن.